شێرزاد بە پۆشینی ئاڵای پیرۆزی کوردستان میدالیەی پاڵەوانانی لەگردن دەکرێت. شێرزاد محەممەد بە بێڕیشەوە هاتە نێو یاریەکان و لە تیپی فرمێسکۆ دەستی بە یاریکردن کرد. بەڕیشی ڕەش و سپیەوە لە تەمەنی 40 ساڵی واسێنانی لە پێشمەرگەی هەولێرە و لە یاریکردن ڕاگەیاند. شێرزاد هۆکاری واسێنانی لە یاریکردن بۆ پێیان باز دەکات. ئەو دەڵێت دەمویست لە ئاستی بەرزەوە واز لە یاریکردن بهێنم، نەوەک کاتێک ئاستم دابەزی و خەڵک بە جۆرێکی دیکە باز لە مێژووم بکات. کاف سەمیر ئەو کاتێکە عەقدش لەگە من کرد، ئەگە بیزانی بە من ناتوانم ئەو عەقدە لەگە من نەدەکردم دەمتوانی وە دەشتوانی هێشتان یاری بکەم. گرنگەوەیە تو مێژووەکت دروست کردیە تێکی نەدەی، بۆیە دوا قەرارمدا کە ئەوەم بۆ ببینێتەوە کە نەتوانم یاری بکەم و کەسانێک بێتە دیارم و بڵێتن ئەمە مستوای نمە یان ناتوانانی یاری بکە. لێ بڕیارمدا کە مێژوەکەم ببینێتەوە کە خەلکانێک شایدم و بدەبرێن کە ئەو لە کاتەکی باشوازی هێنە. شێرزاد محەممەد نزیکەی 24 ساڵ لە یاریگەکان بەردەوام دەردەکەوت. لە ماوەی تەمەنی یاریکردنیشی دەستکەوتی گرنگی بەدەستێناوە. ئەو دەڵێت گرنگترین خاڵ بەلای منەوە نەمهێشتووە لەنێ وەرزش کەس دڵی لێم بڕەنجێت. لە ساڵی 1989 هاتمە ناو لە فەرەشعبیەوە هاتم. هاتم بۆ نادەکان چ لە ئارەڕات بوو، چ لەیانەی هەولێر بوو، چ لەیانەی پێشمەرگە، چ لەیانە زێرەڤانی. ئەو دەستکەوتانەشم بەدەستێنا بەڕاستی بۆ مێژوو لۆ من خۆشحاڵ بوومە کە ئەو دەستکەوتانە چ لەگەڵ یانەی ئارەڕات کە یەکەم خۆل بوو، چ لەگەڵ یانەی هەولێر خۆلی 3000 خۆلی عراقیمان بەدەستێنا بەشداری ئەبتال ئاسیا و ئیتحاد ئاسیامان کرد، چ لەگەڵ یانەی هەولێر خۆلی کوردستانمان بەدەستێنا، چ لەگەڵ یانەی پێشمەرگە هەولێر خۆلی کوردستانمان بەدەستێنا. تەبعاەن شتێکی زۆر خۆش بوو بۆ من، چکە تو دایمەن هەر یاریزانێک تۆ بچی هەر یانەیەک دەستکەوتیتە بی ئەو شتێکی گەورەیە. تەبعاەن ئەمن وەکو وەرزش زۆر شتی بە من بەخشی، وەکو چی یاریزانان چ خەڵک لە دەرێ، ینی ئەوەی بە وەرزش دەناسرێ بە شتشکە ناناسرێ. بۆیە زۆر خۆم بە خۆشحاڵ دەزانم کە ئەو برادرانە و ئەو یاریزانانە و ڕێزنادی و مدەریبانی کە لەگەریان ئیشم کردیە ڕۆژێک لە ڕۆژان دلم لەیان هێشایە هەردەم سەربەرز بمە پێیان و هیوا سەرکەوتن بە هەموو یاریزانەکان. دەخوازم چ کە پێشتر چ ئێستاژەوەی کە لە پاشواسی نانم. شێرزاد محەممەد لە دایکبووی ساڵ 1982 لە شاری هەولێر لە باڵی ڕاستی بەرگری یاری بۆیانەکانی ئارەڕات و هەولێر و زێرەڤانی و پێشمەرگەی هەولێر کردووە. گرنگترین دەستکەوتەکانیشی 3 نازنایی خولی نایبی عراق بۆ لەگەڵ هەولێر، 2 نازنایی خولی نایبی کوردستان لەگەڵ هەولێر و پێشمەرگەی هەولێر، نازناوێکی خولی کوردستان لەگەڵ ئارەڕات پێش دروستبوون یەکەی تۆپی کوردستان، لەگەڵ هەڵبژاردەی کوردستانیش بووە پاڵەوانی جامی کۆنیفای 2012 کوردستان. حسین محەممەد، کەناڵی ئاسمانی پێام، هەولێر.